داعش لەگەڵ هێرشکردنی بۆ سەر هەر ناوچەیەک جگە لە کوشتن و کاولکاری بۆتە هۆی ئەلکترازانی هەزارەها خێزان لە کەمپی ئاوارەکانی تازەدەی سنووری قەزای کەلار. چیرۆکی بە یەکگەشتنەوەی خێزانێک هەیە کە یەکێکە لە سەرگوزشتەی ئەلکترازانی ئەو هەزارەها خێزانەی کە داعش لێکیان ئیتراازاندووە. ژنێک کە دوای 3 ساڵ بە منداڵەکانی ئاشنا دەبێتەوە ئاماژە بەوە دەکات. ئێمە خەڵکی زومارین کە نزیگە 1 کاتژمێر لە پارێزگای مووسڵەوە دوورە. دوای ئەوەی داعش ناوچەکەمانی گەماروودا ئەوەی بۆمان کرا تەنها دەرکردنی منداڵەکانمان بوو. خۆمان نەمانتوانی دەربچین تاو کاتەی ڕزگارکەیان لەژە دەست چۆتەکانی داعش. دوای 3 مانگ لە هاتنی داعش بۆ ناوچەکەمان دواتر بە هیچ شێوەیەک ئاگامان لە مناڵەکانمان نەما و نەمان دەزانی چۆن دەژین و ژیان بەسەر دەبن. تەنها ئەوە نەبێ دەمانزانی لە هەرێمی کوردستانن و لە نێو کەمپێکدا بە ئارامی دەژین و سەلامەتن. ئەو ماوەیەی منداڵەکانمان لامان نەبوون زۆر بە زەحمە ژیانمان بەسەر دەبرد. تەنها من و باوکی منداڵەکان بووین، بەڵام ئومێدێکمان هەبوو کە ڕۆژێک لە ڕۆژەکان دێت و دەگەینەوە بۆ منداڵەکانمان. یعنی بەعد لە سەنەمات يعني شوي احنا يلا التقينا بولادنا. طبعا يعني الواحد بدون ام واب زحمه، يعني الواحد مهما كان يعني الاب والام هم الكل بالكل، يعوضون الحنان بالنسبه للاطفال الصغار ولا احنا كبار الحمد لله. فالحمد لله يعني من الله سبحانه وتعالى سهل، واجت امي بجهود الاشايس والبشمرقه وجهودكم انتم ايضا الصحفيين، نشكركم يعني ونشكر قناتكم. زحمتك كان جيان تنها بارو نەبوونی پێداویستیەکانی نییە. یەکێک لەو زەحمەتیانەی کە لەم ماڵەیە هەبووە لە ماوەی 3 ساڵی ڕابردووە. منداڵەکان لەم کەرەڤانە بەبێ دایکیان ژیاون. شەوی ڕابردوو دایکی ئەم منداڵانە لە ناکاودا بە مناڵەکانی شا دەبێتەوە. لە ئێستادا لەم خانووە خۆشیەک هەیە، هیچ کەسێک ناتوانێت سنووری بۆدابنێت. ئەوش ئەوەیە کە دایکیان بە مناڵەکانیان شاد بوو و مناڵەکانشان بە دایکیان شاد بوونەتەوە. نیزام شبیب، کەناڵی ڕێگە، نێوکەمپی تازەدێ کەلار.